لە طەلحەی کوڕی معاویەی سولەمی دەفەرمێ أتيت النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله إني أريد الجهاد في سبيل الله. دەفەرمێ طەلحە هاتمە خزمەت پێغەمبەری عەلەیهی الصلاة والسلام، گوتم پێغەمبەری خوای عەلەیهی الصلاة والسلام دەچم دەموێ بەشداری یەک لە غەزایەکان بکەم، بجەنگم لە دژی کافرەکان، جەنگ و جیهاد بکەم. قال أمك حية؟ پێغەمبەر فەرمی عەلەیهی الصلاة والسلام دایکت لە ژیاندا مایە دەژی؟ قلت نعم، گوتم بەڵێ. قال النبي صلى الله عليه وسلم الزم رجلها فثم الجنة. بڕۆ توند پێی دایکت بگرە بەهەشت لەوێ. کەواتە مێ جەنگ و جیهاد مادام دایکت مایە هەر ئەتوی هەیە، بڕۆ خزمەتی بکە، ڕێزی لێ بگرە، ئەو کاتەی بەهەشتت بەنسیب دەبێ و دەچیە بەهەشت. ئیمامی تەبەرانی ڕیوایەتی کردیە دەفەرموێ سەنەدەکەی جەیدە و قەبوڵ و وەرگیراوە. زانایان دەفەرموون ئەوە ئەوەی دەگەینی کەوا ئەگەر جیهاد فەرض الکفایە بوو، ئەگەر ئیستینفاری عام نەبوو، لەو حالەتانەدا کەسێک پیرەداکێکی هەبوو کەسی دی نەبوو لە برایەکان و کەسەکانی در خزمەتی بکەن پەکی دەکەوت، لەو حالەتەیەوە کوڕەکە با دایکەکەی بەجێنێلی خزمەتی بکە، ئەوە ڕێگای بەهەشتی ویە، شکرانەی خوای لەسەر بکە و سوپاس و ستایشی خوای لەسەر بکە.